بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە. ئەوەی بە پارە لە خۆ بایی بێ باییە هەرچەند ملیۆن بایی بێ. مامۆستا پیرەمێرد دەفەرمێ ئەوەی بە پارە لە خۆی ئەگۆڕێ کەسێکی باییە یەعنی کەسێکی بێ ئەرزشە وەکو هەوا و با وایە سووکە هەرچەندێکە بە حسابی خۆی ملیۆنێر بێت و پارەی زۆر بێ. کەواتە لێرانەیا باسی بایی ئەکەین. بزانین ئینسان ئەو پارەی کە هەیەتی، ئەو ماڵەی کە کۆی کردۆتەوە هی ئەوەیە لە خشتەی بەرێ و خۆی پێ بگۆڕێ. بزانین پارە واتای چیە؟ پارە بۆچی دروست بووە؟ پارە کە خوای گەورە ئەیدا بە ئینسانێک ئایا عەلامەتی ڕازی بوونە لێی؟ وەکو ئێمە لە دنیایا باسێکین ئەی خوا پیاوە، دەوڵەمە، لێزانە، شارەزایە، زانین پارە ئەمەیە خۆشەویستەکانم خوای گەورە ئەفەرمێ کلا ان الانسان لیطغی ان رآه استغنی نەخێر ئینسان زوو لە خۆی ئەگۆڕێ لە کاتێکا ببینێ موستەغنیە و پێویستی بە کەس نیە وا ئەزانێ ئەو پارەی کە لەبەر دەستیایەتی هەموو شتێکی پێ ئەکا لە هەموو شتێ نەجات هەیە یحسب ان ماله اخلده کلا لینبذن سبحان اللە دیقەتێن لەگەڵ پارەیا خوای گەورە بە کلا بە کەلیمەیەک کە ڕەدعیان ئەکات بۆ ئەوەی کە پارە نەمان گۆڕێ بۆ ئەوەی کە پارە وا حاڵی نەبین کە خوای گەورە پێی داوین ئەمە لە شان و شکۆمان ئەوەشێتەوە ایحسبون ان ما نمدهم به من مال وبنین نسارع لهم فی الخیرات بل لا یشعرون وا هەست نەکەن کە خوای گەورە ئەمەی پێداون ئەمە چاکەیەکە و ئەمە ڕێزێکە خوای گەورە لە دنیایا پێی داون. پارە خۆشەویستەکەم ئەگەر نەزانیت چۆن و لە کوێیا بەکاری هێنیت عەلامەتی ڕێزلێنانی خوایی نییە، فاما الانسان اذا ما ابتلاه ربه فاکرمه ونعمه فیقول ربی اکرمن واما اذا ما ابتلاه فقدر علیه رزقه فیقول ربی اهانن کلا. نەخێر وانیە وانەزانی کە خوای گەورە پارەی پێداویت لە خۆ بگۆڕی وابزانی ئەمە ڕێز و تەقدیرە ئەمە شان و شکۆیە ئەمە ئیبتیلا و تاقیکردنەوەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ لکل امە فتنە وفتنە امتی المال هەموو ئوممەتێک فیتنەیەکی هەیە تاقیکردنەوەیەکی هەیە تاقیکردنەوەی ئوممەتی منیش بە پارەیە کەواتە تۆ لە تاقیکردنەوەیت جا دەوڵەمەنیت فەقیریت گرنگەوەی هەموومان ئیستاکەنا لەم تاقیکردنەوە و لەم ژینگەیا کە ئەژین ئەمانەتێکمان پێدراوە چۆن و لە کوێیا بەکاری هێنین ئەو کەسە دەوڵەمەنە کە دڵی دەوڵەمەنە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ لیس الغنی عن کثرة العرض ولکن الغنی غنی القلب دەوڵەمەنی بوونی مەملەکەت و پارە و سەروەت و سامانی زۆر نییە، دەوڵەمەنی دەوڵەمەنی دڵە، هەر کاتێ ئەم دڵە دەوڵەمەن بوو ئەوە دەوڵەمەنیت بۆ، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی ان اللە لا ینظر الی صورکم واموالکم، خوای گەورە سەیری شێوە شکلتان ناکا شاڵەکەو چۆنە و تاقمەکەو چۆنە و حەرەسەکەو چۆنە و سەیارەکەو چۆنە و ماڵەکەو چەنە، نەخێر، ولکن ینظر الی قلوبکم و اعمالکم، خوای گەورە سەیری دڵەکانتان ئەکا، ئەها ئەوەی کە لەژێر گیرفانەکەتایە، و اعمالکم سەیری کردەوەکانیشتان ئەکا. هەر کاتێک ئینسان وا سەیری پارەی کرد کە ئەم پارەیە ئەمانەتێکە خوای گەورە پێی داوە و پێشتریش بە زۆر دەوڵەمەنی تری داوە، کە لەم زۆر دەوڵەمەندتر بوون، لە قاروونێک کە بوو بە دەستەبرای دەسەڵاتدارەکان، هەرچی تەندەر بۆ ئەو دەرەچوو، هەرچی ڤیلایە بۆ ئەو دەرەچوو، هەرچی دەسەڵاتە ئەوی برد، هەرچی ئیشە ئەو لەگەڵ حکومەتا ئەیکرد، هەرچی بەرهەمهێنانە ئەوی تیا بوو. هەتاوەکو وای لێها و وەکو قارچک هەڵتۆقی. ئەم قارونە کە خوای گەورە بردی بە ناخی زەوییا ڕۆژێ لە ڕۆژان، ئینجا پێی ئەفەرموێ، ئایا نابینێت ئێمە پێش ئەو کۆمەڵێ خەڵکی ترمان لەناو برد کە اشد منه قوە و اکثر جمعا لەم زۆر بەهێزتر و دەوڵەمەندتر بوو، یەعنی لە قارونیش دەوڵەمەندتر، بەڵێ هەبوو بە پێی قارونانە ئەگەیشت، وەکو چۆن ئێمە ئەمڕۆ هەوڵی دنیا بەین بە پێی قارون و بە پێی خەزنەکان و کلیلەکانیا ناگەین، لە کاتێکا پاڵەوانەکان هەڵیانەگرت چی؟ کلیلەکانی بەس شامیان پێی ئەنەوی ئەونە سەخت و ئەونە قورس بوو. کەواتە خۆشەویستەکەم تۆیەک ئەتەوێ بی بە ڕەقەم لە پاڵ کێیە؟ لە پاڵ قارونە. مستەقبەل و سەرەنجامی قارونیشە بینی و قارونیش سەرەنجامی پێشینەکانی خۆی بینی کە لەو دەوڵەمەندتر بوون. کەواتە بزانە عەدە تەنازولەکە چۆن دەست پێ ئەکا. بۆیە ئەم پارەیە هی ئەوە نییە کە ئینسان لە خۆی پێ بگۆڕێ. خوای گەورە فەرموێ فلا تعجبک اموالهم ولا اولادهم انما یرید اللە لیعذبهم بها فی الحیاة الدنیا یەعنی پارەکە خۆشی لە نابی لە دنیای نە بەخوا پارەکە مەڵاڵەکانیشیان ئەبن بە ناڕەحەتی و ئازار و ئێش بۆیان چۆن؟ خەویان لێ ناکەوێ تاقەتیان نیە قەلەقن بە عیلاجی منەوم نەبێ ناتوانن بخەون دکتۆری نەفسیان هەیە بەردەوام لە ناڕەحەتی و توشی سەت ناڕەحەتی و زەخت و شەکرە و دڵ و کۆمەڵێک کێشە بوون کە بەردەوام لە کێشمەکێشما پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ من کانت الدنیا همه ئەوەی کە دنیا هەموو هەم و حەز و ئارەزوەکەی لە دنیایە کۆبێتەوە. فرق اللە علیه امرە خوای گەورە هەموو ئیشەکانی پەرتەکا ئەو هەر ئەیەوێ کۆی کاتەوە هەر ئەیەوێ سەرەداوەکان بێنێتەوە بەر دەسی خۆی هەر ئەیەوێ بڵێ لێرە ئەوەمەم هەیە و لەگەڵ ئەوەیا ئەکاتە ئەونە و کۆی کاتەوە و نا فەرمێ خوای گەورە ئیشەکەی هەر بۆ پەرتەکا هەر کۆی ئەکاتەوە هەر پەرتە بێ هەر نا بڵێ مامۆستا ئیشەکەم نایە بەدەسەوە هەرچیەک ئەکەم بۆم نایەت زۆر دەوڵەمەنیشە، وجعل فقره بین عینیه، ئا لێرانەیان نووسیوە فەقیر، ئاوا دایمە ناوچەوانی یاوە بەیەکە. من و تۆ لە دوورەوە حەسوودی پێ ئەبین، خۆزگە لە جێی ئەو بووینایە، بەڵام بەداخەوە مورتاح نییە، وەڵاهی مورتاح نییە. بۆ؟ ولم یأته من الدنیا الا ما کتب له، هیچ شتێکی لە دنیا دەستگیر نابێ ئیلا ئەوەی کە بۆی بڕاوەتەوە. حل ومن کانت الاخرە نیەته چەند خۆشە نیەتی ئەم دەوڵەمەنە ئەم پیاو چاکە ئەم ئیماندارە کە خوای گەورە ڕەحمەتێکی بەسەرا ڕشتووە نیعمەتێکە خوای گەورە منەت بەسەر پێغەمبەرەکەیا کا فەرمێ ووجدک عائلا فاغناه ئەی محمد تۆ فەقیر بووی من دەوڵەمەنم کردی کەواتە نیعمەتێکی خوایە ئەها ڕەحمەتێکە. فەرمووی، وإنا إذا أذقنا الإنسان منا رحمە فرح بها، خوای گەورە پارە بە ڕەحمەت ناوە بە، بۆ لە خۆتێ کردووە بە ئاگر و بە نیقمەت و بە عەزاب، چۆن ئەبێ وابێ؟ فەرمووێت، ومن کانت الآخرە نیەته، هەر کەسێک نیەتی قیامەت بێ، خوای گەورە چی بۆ ئەکا؟ بڵێ خوایە ئەمە بۆ تۆ، ئەمەشیان بۆ تۆ، ئەمەش بۆ ئەم فەقیرە، ئەمەش بۆ ئەم بێوەژنە، ئەمەش بۆ ئەم مەشروعە، ئەمەش بۆ ئەم قورئانە، ئەمەش بۆ ئەم حەدیسە، ئەمەش بۆ ئەم مزگەوتە، ئەمەش بۆ ئەم عەمرەیە، ئەمەش بۆ ئەم حەجە، ئەمەش. فەرمووی ومن کانت الآخرە نیەته جمع اللە له امره، خوای گەورە کارەکانی هەمووی بۆ کۆ ئەکاتەوە. وجعل غناه فی قلبه، اللە ئەمەی دەوڵەمەنەکا. هیچی تری ناوێ. واتته الدنیا وهی راغمە، دنیا بە دوایە خۆی بە کێش ئەکات و بە ناچاریش ئەڵێ بڕۆ بەسەر مەزرەعەی فڵان کەسا ببارێنە، کابرایە گوێی لێ ئەبێ فمێ خوا عەفوت کا تۆ چیت کردووە، گوێم لە پەڵە هەورێ بوو، وتی بڕۆ بەسەر مەزرەعە و باخی فڵان کەسا ببارێنە، وتی وەڵای خۆ تازە گوێو لێ بوو ناچار ئەبێ پێو بڵێم. من ئەو پارەی کە دەستم ئەکەوێت یەک لەسەر سێی بۆ ماڵ و مناڵ سەرف ئەکەم، یەک لەسەر سێی لە باخەکە و لە تۆوە لە بنە تۆوەکەیا سەرف ئەکەمەوە، یەک لەسەر سێشی ئەکەم بە خێر بۆ خوای گەورە. لەبەرئەوە نەک هەر دنیا، هەورەکەش بە ناچاری ئەبێ بەسەر مەزرەعە و بەسەر باخ و بەسەر دەخڵ و بەسەر گەنمی فڵان کەسا ببارێنێ. اللە بەڵێ بەس نیەتەکەمان بگۆڕێ بەس ئیشەکەمان کەواتە زۆر محاسیب و خەڵک لە خۆمان کۆ نەکەینەوە پارەکەمان بۆ کۆکەینەوە بەس ئەلێرەوە ها یەک کلیک ئاوا بیگۆڕین نیەتەکە لە دنیاوە بگۆڕین بۆ قیامەت دەوڵەمەنەکەمان هەر هەیە بەڵام خوای گەورە ئەو کاتە خۆی ئیشەکەو بۆ کۆکاتەوە ئەم دڵەشە ڕازیەکا ئەم چرچانەی ناوچەوانیشە هەمووی لائەبا مورتاحیشی دایمە دەم بە پێکەنینی دڵە خۆشە دەوڵەمەند ئەبێ وابێ بۆ ئەوەی کە دەوڵەتمەند بێ هەر کاتێ ئینسان خۆشەویستەکەم بە بڕۆحیەتە مامەڵەی کرد. زۆر زۆر جیاواز ئەبێ لە خەڵکی. ئەها جارێکیان خەبابی کوڕی ئەرەت سەحابەیەکی پێغەمبەری خوا پارەی کەوتە لای دەوڵەمەنێک ناوی عاسی کوڕی وائیل بوو چوو بۆ لای وتی قوربان ئەو پارەیەم نایتەوە؟ وتی بەڵێ بەڵام بە یەک مەرج هەتا کفر کەی بۆ محەممەد کافر بیت و بێدین بیت پارەکەت هەیەمەوە. خەبابیش لەو سەحابانە نەبوو کە لە پێناوی پارەیا تەنازول کا. فەرمووی، اما واللە حتی تموت ثم تبعث فلا، وەڵڵاهی هەتا نەمری، ئەها خۆمان ئەڵێین هەتا نەمری، لە داخا بمرە. وتی، وەڵڵاهی هەتاوەکو نەمریت زینوو نەبیتەوە کوفر بە محمد چۆن ئەکەم صلی اللە علیە وسلم. ئەویش وتی، بۆ من ئەمرم و زینوو ئەبمەوە؟ فەرمی، بەڵێ. فەرمی، دە ئەو کاتە ئەو کاتە وەرە بەسەرچاو، ئەو کاتەش من لە قیامەتا هەر دەوڵەمەنم تۆ هەر فەقیری، وەرە پارەشت ئەیەمێ و ئەو کاتە من خاوەنی کوڕ و ماڵ و مناڵم وەکو ئێستا. اللە خوای گەورە فەرمی، افرأیت الذی کفر بآیاتنا وقال لأوتین مالا وولدا، ئایا نابینی کەسێک بێ باوەڕ بووە و ئەڵێ لە قیامەتیشا من پارە و سەروەت و سامانەکەم دیسانەوە کۆ ئەکەم و ئیەنم و من هەر دەوڵەمەن و خەڵک هەر بێ فەقیر بێ؟ نەخێر خوای گەورە ئەمە بە نمونەیەک هێنێتەوە ئێستا نە عاس ماوە نە کوڕی ماوە نە پارەی ماوە نە قەرزەکەشی تازە بۆ ئەدرێتەوە لە قیامەتیشا موفلیسە. خۆشەویستەکانم ئینسانی دەوڵەمەند ئەوەیە کە ئەو ئەمانەتەی کە لەبەر دەستیایەتی بزانێ چۆن و لە کوێیا بەکارێهێنرێ چونکە فرسەتێکە ئەو فیتنەی کە لەبەر دەستیایەتی بزانێت چۆن خوای گەورەی لە خۆی پێ ڕازی ئەکا. هەر کاتێ ئینسان ئەم بەهایەی لە بەردەسا بوو، توانی بەهای خۆی لای خوای گەورە بەرز کاتەوە، قیمەتی خۆی پێ بەرز ئەبێتەوە. بەڵام هەر کاتێ پارەکەی کرد بە بەها بۆ خۆی، خۆشی و پارەکەی بە جارێ بێ قیمەت ئەبن و لە دەستێ دا. بەڵێ. بۆیە ئینسان نابێ بە پارە تێبکەوێ. نابێ بە پارەش بگۆڕێ. جارێکیان دەوڵەمەنێک هەبێ لەم شاری سلێمانیەیە فەرمێ ئاوڕی لە خێر و لە سەدەقە نەئەدایەوە، قەت دەستی بە مزگەوتەوە نەبوو، نوێژی نەئەکرد، دەستی بە فەقێ و بە حوجرەوە نەبوو، دەستی بە فەقیر و هەژار و بێوەژن و هەتیوەوە نەبوو، دەستی لە کاری خێرا نەبوو، بەداخەوە وەکو زۆر لە دەوڵەمەنەکانی ئەمڕۆ، بەداخەوە زانیت دەوڵەمەن هەیە کە ئەمرێ تەنها لە خۆی ئەڕوا، بەڵکو ئەبێ بە ڕەحمەت بۆ میراتگرەکانی و پارەیەکی زۆریان بۆ بەجێیەڵێ، دەوڵەمەنی تریش هەیە بەس لە خێزانەکەی ئەڕوا، دەوڵەمەنیش هەیە لە بنەماڵەکەی ئەڕوا، دەوڵەمەنیش هەیە لە شارێک ئەڕوا، دەوڵەمەنیش هەیە لە ئوممەتێک ئەڕوا. بەڵێ ئەم دەوڵەمەنە بەداخەوە کە نەخۆشەکەوێت ئەیبەن بۆ بەغداد. ئەلێ من لە پایتەختا ئەبێ چارەسەر بکرێم. لێ وەفات ئەکات لە دوورە دەستی و دوور لە ماڵ و سەروەت و سامانەکەی کە نەیانتوانی بیپارێزن. پێیان ئەڵێن ئەگەر پێتان خۆشە ئەلێرە بۆتان کفن و دفن ئەکەین و حازر ئەکەین بەس بۆ ئەوەی کە ناشتنەکەی بمێنێ لە سلێمانی. پارەیەکیان ئەیەنێ و بە حساب بۆیان کفن ئەکەن. کەی هێنەوە بۆ سەیوان، فەرمی ئەو ڕۆژە بارانێکی زۆر بوو، کە لە تابووتەکەیان دەرهێنا، بارانەکە دای لە کفنەکە و هەمووی خووسایەوە، سەیرەکرد بەس کلێنسیان تێوە پێچاوە. کفنیشیان دەست نەکەوت لەو کاتەیا، هەر باران ئەباری بە خوڕ و قەبرەکەی پڕەبوو لە ئاو و دەریانەدا. مامۆستاکە وتی ئەمە شایەنی ئەوە نییە کفنی لەبەرا بێ. تخوا زوو لە کۆڵی کەنەوە با موسڵمانان عەزێت نەیە. ئەلێ خستیانە ناو قەبرێکی پڕ ئاوی بێ ئاوەدانیەوە ئاوا سەریان نایەوە. خۆشەویستەکەم ئەوە سەرەنجامی پارە و ئەوە دەوڵەمەنی هەمووشی بەجێ ئەهێڵێ بەڵام گرنگ ئەوەیە چۆن بتوانی شوێن پەنجەیەک بەجێ بێڵیت پرۆژەیەکت هەبێ مەشروعێکت هەبێ. کارێکت بۆ خوا هەبێ ئەو کاتە دەوڵەمەنی. ئەو کاتە ئیشەکانت ناپچڕێ هەتاوەکو ڕۆژی قیامەت. سلام علیکم ورحمة اللە وبرکاته.